باسمان لەوە کرد کە پێغەمبەری نازدار عەلەیهی سەڵات وەسەلام خۆی و ئەو موسڵمانە بەڕێزانەی شوێنکەوتووی بوون چ معاناتێکیان ئەچێشت و چ ناسۆر و میحنەتێکیان بەسەرا هاتبوو سێ دانە ساڵی ڕەبەق لە دۆڵەکانی ئەبوو تالیبە ئەکڕوزانەوە ئەلاڵانەوە لە برسا گەمارۆ درابوون لە هەموو لایەکەوە و هەر کەسێکیشیان لە هەر شوێنەکەوە دەرەکەوت قوڕیش ئازارێکی زۆری ئەخستە سەر لەم زەمەنی بێکەسی و غوربەت و فەقیری و هەژاریەدا لەم زەمەنی ترس و بیم و غوربەتەدا خوای پەروەردگار ئیرادەی وابوو کە ئەبوو تالیب بمرێنێ و هەروەها خەدیجەی خێزانی پێغەمبەریش عەلەیهی سەڵات وسلام یعنی دوو پاڵپشتی گەورەی پێغەمبەری نازدار عەلەیهی سەڵات وسلام ئەلەم کاتە پڕ ناسۆر و میحنەتەیە لەم کاتە پڕتین و تەوژمەیە لەژێر فشاری جاهیلیا بوون لەژێر کۆڵی خەما بوون ئەم دوو پشتیوانەش ڕۆیشتن و شوێنیان چۆڵ بوو. بە نەمانی ئەبو تالیب ئازار و ژان زیاتر بۆوە دیسان لەسەر پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام هەروەها لەسەر شوێنکەوتوانی ئەم دینە. لە نێو تەمومژی ئەم ناسۆرانەیە لە ژێر تین و تەوژمی ئەم خەم و خەفەتانەیە خوای پەروەردگار ڕێزێکی تایبەتی بە معراج بە ئیسرا و معراج لە پێغەمبەری نازدار نا عەلەیهی سەڵات وسەلام تا لەوە دڵنیای کات کە وەک تەکلیفی گەیاندنی دینەکەی لێکردووە پشتیشی ئەگرێ تا یەقینی چەندین ئەوەندەی تر ڕۆچێت و لەسەر بانگەوازەکەی بە عەزم و جەزمتر بێ تا لەسەر تەوحیدەکەی سوورتری کات و فێری کات کە ئەوی ڕێی ڕاستکردنەوە و ئیسلاحی کۆمەڵگا دەگرێتە بەر دەبێ بە جەرگ بێ پشوو درێژ بێ هەموو کەند و کۆسپەکانی سەر ڕێی پێ ئاسان بێ مادام چاوی لە هێنانەدی ئامانجی بڕیوە دیسان تا بۆ شوێنکەوتوانی ببێتە هێمای نمونەی خۆگری و کۆڵ نەدان و نەبەزی تا ئەوە بەکردەوە بسەلمێنە کە هەر کەس ئەیەوێ پەیامی ئەم بانگەوازە لەگەڵ ئەم و لە دوای ئەم هەڵگرێ ڕاستگۆ و ئازا و بێباکانە ئەبێ هەڵیگرێ دیسان بۆ ئەوەی لەو گەشتە ناساییەیدا لەو گەشتە دوور و درێژ و نائاساییەدا ئەو پێغەمبەرە ڕاستگۆ و پشوو درێژانە ببینێ کە خەڵکی بە درۆیە خەنەوە و بەڵام ئەوان هەر کۆڵ نادەن و سەربەرزانەش سوورن لەسەر ڕێگایان تا گەیشتنە ئامانجی خواویستیان بەردەوامن. تا ئەمیش دڵی بەو مژدەیە بەو مژدەیە خۆش بێ و کە خوای پەروەردگار پێی فەرمووە کە بە کوێرایی چاوی کافرەکانی مەکە و مشریکانی دنیا بانگەوازی دینەکەت سنووری مەکە دەبڕێت و ئەوەندەت دەسەڵات دەبێت کە قورەیش نەتوانێ نە خۆت نە یاوەرانت بچەوسێنێت.